ونجعلهم ائمة ونجعلهم الوارثین دوای ئەو سەیری کەن ونمکن لهم فی الارض تەمکینیان ئەدەینێ تەمکین یەعنی دەسەڵات تەمکین چەندین جۆری هەیە الذین ان مکناهم فی الارض اقاموا الصلاة ئەمە لوتکەی دەسەڵاتە کە هەموو شتێک بە دەستی خۆی بێ و ئەیکاتەوە بە دار الاسلام و مەناهیجی ئاڕاستە کردن مەنهەجی خوێندن مەنهەجی قەزا مەنهەجی هەموو شوێنە قەوانین و دەستور و هەموو شتێک ئەبێتەوە بە هی ئیسلامی. ئەمە یەکێکە لە تەمکینەکان. تەمکینێکی سەیدنا یوسفیش هەیە، کردی بە وەزیر و دەسەڵاتدار و ئەیتوانی ڕزق و ڕۆزی خەڵکەکە لە بەردەستیا بێ و خۆی بتوانێ بە دادوەری تەوزیعی کاتەوە بەسەریانا هەرچەندە قەومەکە کافرن. تەمکینێکی تریش لەمەش خوای گەورە فەرموێ ونمکن لهم فی الارض ئەم مستضعفانە ڕزگارەکا لەم زەلیلیە ئەیانهێنێت بۆ دەسەڵات توانایان هەبێ دادپەروەرانە حوکم بکەنەوە ئەمجارە نەک وەکو فیرعەون و ئال و ئەشرارەکانی ئەو حوکم بکەن. ونری فرعون وهامان وجنودهما منهم ما كانوا یحذرون چەند خۆش. ئنجا فیرعەون و ئەو دار و دەستەی کە لە خزمەتیا بوون ئێمە ئەم حاڵەتە هەمووی نیشانی ئەوانە دەینەوە کە ئەوەی ئەوان حەزەریان لێ ئەکرد کە ئەیان و تەخت و تاراجمان تێگەچێ و دەسەڵاتمان ئەڕمێ لەبەرئەوە ئەم هەموو خەڵکەیان ئەکوشت ئەوا پیشانیان ئەدەینەوە کە چۆن تەخت و تاراجیان ئەڕمێ و ئەو مستضعفانەش دێنەوە پێش. خوایە تەخت و تاراجی ئەم تاغوتانەی کوردستانیش بڕمێنی. ئنجا تەماشا کەن، ونرید ان نمن علی الذین استضعفوا فی الارض ونجعلهم ائمە ونجعلهم الوارثین ونمکن لهم فی الارض ونری فرعون ونری فرعون وهامان وجنودهما منهم ما كانوا یحذرون. خۆی ئەمە ئەبینێتەوە. چەند خۆشە ئەو فیرعەونە تاغوتەی کە بەدوای ئەمیشا دێ دیسان ئەم هەموو ئەبینێتەوە بەو هەموو قوت و جەبەڕوتەی خۆیەوە کە هەیەتی غەرقە بێ و ناتوانێ هیچ شتێ بکە غەرقە بێ و ناتوانێ هیچ شتێ بکە. پاشان فیرعەون ئینجا هامان هامان ناو نییە ناوی کابرا چونکە ئەوانەی عەلمانیەکان هەندێکیان ڕەت لە ئیسلام ئەدەنەوە ئەڵێن ئێوە ناوی هامان نەبووە ئەڵێن دەلیلتان چیە ئەڵێن لە تەورات وا نەنووسراوە یعنی تەورات ببێ بە شاهید بەسەر قورئانەکەی ئێمە. هامان ناوی مەنسەبەکەیە هەروەکو کە فیرعەون ناوی مەنسەبەکەیە فیرعەونەکە ڕامسیسە دوایش منفتاح کە غەرقە بێ لە ئاوەکەیە هامانیش هەر هامانەکان بەردەوامن تیایە ئەمە ڕەئیس وزەرایە کە فەرمێ وجنودهما جوندی هەردووکیان ئێ ئەم فیرعەونەیان پێشمەرگەی هەیە و فیرعەونەشیان دژە تیرۆر و موخابەرات و پاراستن و دەزگاکانی تریان بەدەستەوەیە یەکێکیان ڕەئیسی حکوومەتە ئاسایشی پێ ئاسایش لەگەڵیەتی جوندی ئەون ئەوەی کە ئاسایش و دژە تیرۆریش ئەیکا هەر ئەوەی کە پێشمەرگەی تاغوت ئەیکا ئەوانەی کە تاغوتن و دەسەڵاتیان گرتۆتە بەردەست و فیرعەونی حوکمەکەن هەر ئەمە ئەکەنەوە وجنودهما جوندیەکانیشیان داماوێکی مسوڵمان ئەبینێ ئەڵێ ئەی جا ئەو جوندیە قوڕبەسەرە چی بکا کاکە ئێوە بۆ ئەوەندە متەشەدیدن کاکە ئێوە پێشمەرگەیەکی داماوە ڕوا دیفاع لە خاکی کوردستان ئەکا یەعنی لە بتێکی تر کە دانراوە پێی وترێ خاک خاکی کوردستان کاکە ئێوە بۆچی بە کافری دانێن ئەوەندە بەرامبەر بە پێشمەرگەن ئێ پێشمەرگەی داماو چی بکا کاکە گیان بڕوا حەفازە بدزێ و شیری قوتو بدزێ بۆ یانزە ساڵی حوکم بدەن نا ناڵێین وەها ببێ بە ئیماندار و ئەو واقعە بگۆڕێ ئەو کەسەی کە دزیەکە لە فەقیری ئەوە بزانە ساڵی داهاتوو فەقیر زۆرترە بن و دزیەکە زۆرترە بن مادام نایگۆڕێ ئەی خوای گەورە بە هەموو عیلم و حیکمەتی خۆی بۆچی ئەفەرمێ ان فرعون وهامان وجنودهما كانوا خاطئین ئەی ئەم جوندیانە بۆچی گوناحبارن وەکو ئەوان ئەگەر ئەم جوندیانە نەبن چۆن ئەم تاغوتە ئەتوانێ ئەم هەموو جەلادە بەخێو بکا؟ ئەم خەڵکە بۆی نەبن بە جەلاد و دژە تیرۆر و مەسولی زیندانەکان و زیندانی لاکۆڵانی حیزب و پاراستن و دەزگای زانیاری چۆن ئەکرێ ئەم گۆڕانکاریانە ڕوو بدەن؟ ئەم تاغوتە چۆن ئەتوانێ حوکم بکا ئەگەر ئەم خەڵکە بۆی نەبن بە تولە و تانجی؟ بۆیە خوای پەروەردگار ئاوا لێرە ئەفەرموێ جوندیەکانیشیان خۆشیان ونری فرعون وهامان وجنودهما منهم ما کانوا یحذرون هەموو ئەوانەیان پیشان ئەدەین و کە ئەوان ئەو حەزەرەیان لێ کرد. فرعون تاوانبارە، هامان تاوانبارە، جوندیەکانیشیان تاوانبارە بە هەمان شێوە. لە ڕیوایەتێکی تری ونری لە قیرائەتێکی ترا فەرمێ ویری فرعون ئەو کاتە بێ بە فرعون و فاعل بێ ویری فرعون وهامان وجنودهما ما كانوا يحذرون. بەڵام مەعناکە هەر وەکو خۆیەتی و ناگۆڕێ. جنود. فرعون وهامان وجنودهما، جنود جەمعی جوندە، جوندیش خۆی ئیسمی کۆمەڵە، ناوی کۆمەڵێکە، کۆمەڵە خەڵک چۆن ئەڵێین تائیفەیەک یان قەوم، موفرەدە بەڵام مەعنای خەڵک ئەگەیەنێ، لێرەش بە هەمان شێوە ئێمە چۆن ئەڵێین هۆز، هۆز وشەیەکە، هۆزەکان جەمعیانە، جەمعی ناسراویانە، بەڵام کە ئەڵێین هۆز واتە مەجموعە خەڵکێک کە ئینتیمایان بۆ ئەو بەرەبابە هەیە. خوای پەروەردگار لەم ئایەتانەیا بەم شێوەیە بۆی باس کردین کە چۆن بە فەزڵی خۆی ئەم نیعمەتە گەورەی بەوانە بەخشیوە کە هی بەنو ئیسرائیل فیرعەونێکی تاغوت و موجریم پڕ ئیجرام دەسەڵاتدارێکی ستەمکار ئەم هەموو فەراعینەی تر کە لە شوێنیان ئێستا هاتوونەتەوە موسڵمانی وا هەیە گوێی بۆ نالەقێ ئەسڵەن بە هی خۆی نازانێ گۆڕانکاریەکە بە مەسولیەتی خۆی نازانێ داژەنیشێ ئەپاڕێتەوە ڵە خوا ئیسلام سەرخەی خوا ئیسلام سەرخەی خوا ئیسلام سەرخەی ئیسلام بە چی سەرەکەوێ کە تۆ ئامادەی سەرخستنی نی خوایە ڕزقی بدەی خوایە ڕزقی بدەی بە چی ڕزقی ئەدەی بە چی ڕزقی ئەدا ئەگەر تۆ خێر و خێراتێ نەکەی داماوێکی نەدار دێ لێ دەپاڕێتەوە ئەڵێ پارەیەکی ئەوەندە مەرە پارەی نانێک ئەڵێ خوا بتداتێ خوا چۆن ئەیداتێ ئەگەر تۆش نەیدەیتێ تۆ نەبی بە وەسیلەیەک بگەڕێنەوە بۆ لای خوای پەروەردگار و بگەڕێنەوە بۆ ئەم قورئانە و بیکەنەوە بە مەنهەجی خۆتان ئەوەش بزانن بەخوا قەسەم لەو مستەزعەفیە ڕزگار نابن بەخوا قەسەم ئەو 18 کیلۆ نینۆکەی لە شیراز لە نینۆکی خەڵکە هێنرایە دەرەوە بەڵام ئەو گۆڕانکاریەک جەوهەریەی پێ دروست بوو کە ئێران یەک کەس شۆڕشێکی وا گەورە بەرپاکا هەموو نوخبەکانی بکەونە شوێنی و خۆوانەش زۆر بوون کە ئەیانوت چاوەڕێی ئیمامی مەهدیەکەی ئیمامی مەهدی دێ و ئێرانمان بۆ ئەگۆڕێ ئەی بۆ ئیمام خومەینی چاوەڕێی ئەوانەی نەکرد؟ ئێوە نابێ چاوەڕێ ئەوە بکەن ئێستا زۆریش پرسیارم لێ ئەکەنەوە لەم سەردەمە ئەی مامۆستا کەی مەهدی دێ؟ ئەی تۆ بۆ خەساوی؟ تۆ بۆ غیرەت پواوی؟ تۆ بۆ جوامێری تیا نەماوە؟ تۆ بۆ ناتەوێ گۆڕانکاریەکە بکەی لەسەر دەستی خۆت؟ ئەی تۆ بۆ نەبووی بە ساحەبی بیرە نەوتێک تەوزیعی بکەیتەوە بەسەر فەقیر و هەژارەکانا؟ ئەی بۆچی ڕێگات دا تاغوتێکی ملهوڕ 75,000 دۆلار لە شەوێکا بدۆڕێنێ لە یانەکەی دوکان؟